ضلمتن قو پریشانم دمیکم خیالم هر دمیلانه غمیکم ئەوەندایە دڵپڕیم پێم خۆشە بگریم کە فەرمێسک و وەناسەش مەرهەمێکەم. دەنگی تۆ پەروەردە نییە، ینی دەنگەکەت هەیە بەڵام تۆ پەروەردەت نەکردووە. ئەنیڵی چی ئایا نە من ئەڵەم ببوورە. وارن سەیری دڵم کەن وارن سەیری دڵم کەن چێ عاشقێتیا پەنهانە چێ عاشقێتیا پەنهانە. سعد خۆش هەوڵشی کە بدە بۆ ساڵێککە ئیشەڵڵا هەر کاتی کاکە سەران زەحمەتێکی چاوە بەخێراتی بەخێر بێ. خێر بی بەخێر هاتی. te performans ecvan digelo. Ger tu dixwazî bibî yekemên guhdaş bo performansên nû me bişopîne.